ئارتان باش دیلام زەفەر موسەردێرتان پێشکەش دەکەم. دەستبردن بۆ سلێمانی گەیشتە مزگەوتەکان. دیپلۆماسی وردەکاری سوتان و گیان لە دزدانی دوو منداڵەکەی سلێمانی بڵاو دەکاتەوە. لە کۆیە ژنێک کوژرا و لە ڕانیەش بە تۆمەتی کوشتنی ڕۆژنامە نووسەکە هاوسەرەکەی و کچەکەی دەستگیر کرا. سەردێر با سپۆنسەری کۆمپانیای ڕۆژی نوێ. لە سلێمانی مزگەوتێکی 225 ساڵە بۆ بینەی بازرگانی دەڕوخێنرێت. دەستی تەماحی بازرگان و بەرپرسان گەیشتووەتە مزگەوتەکانی سلێمانی. دەستبردن بۆ شوێنە گشتەکانی سلێمانی گەیشتە مزگەوتەکان و دەیانەوێت مزگەوتێکی 225 ساڵە بۆ بینەی بازرگانی بڕوخێنن. خەڵکی گوندی سەرشەقام لە بەرامبەر هەوڵی ڕوخاندنی مزگەوتێکی دێرینی گەڕەکەکەیان ناڕەزایەتی دەردەبڕن و داوای دەستبەجێ ڕاگرتنی پرۆژەکە دەکەن. هەر ئەمڕۆژ مامۆستای مزگەوتەکە و نوێنەری گەڕەکەکە سەردانی بەرپرسێکی باڵای یەکێتییان کردو و ناڕەزایەتیان لەو کارە دەربڕیوە. بە پێیاواڵێکی نووسینگەی شاناز ئیبراهیم ئەحمەد هەر ئەمڕۆ ناوبراو توانا کەمالی سەرۆکی شارەوانی سلێمانی ئاگادار کراوەتەوە دەستبەجێ و پرۆژێ بوەستێنێت و بە مەرج و بێمەرج ئەو کارە نەکرێت. با تۆمەتی کوشتنی ڕۆژنامە نووسەکەی ڕانیە کچەکەی و ژنەکەی دەستگیر کرا. شەوی ڕابردوو میدیاکار شوان عەلی لە ڕووداوێکی تەمو هژاویدا گیانی لەدەستدا و هێشتا پۆلیس دڵنیا نەبووەتەوە ئەو ڕۆژنامە نووسە کوژراوە یاخود خۆی کوشتووە. لە چوارچێوەی بەدواداچوون بۆ ڕووداوە پۆلیسی ڕانیە سێ کەسی دەستگیر کردووە کە دوانیان هاوسەرەکەی و کچە چواردە ساڵانەکەین. لەگەڵ پیاوێکدا سەرچاوێک لە پۆلیسی ڕاپەڕین بە دیپلۆماتیکی وت دەستگیرکردنی ئەو کەسانە بەمانە ئێوە نیە تاوانبارن. جگەلەوەش هێشتا پۆلیس دڵنیا نەبووەتەوە ڕووداوەکە کوشتنە یاخود خۆکوژیە. شەوی ڕابردوو لە شاری ڕانیە شوان عەلی کە لە دایک بوو ساڵی 1965 لە ڕووداوێکی تەمەو هژاویدا گیانی لەدەستدا. لە کۆیە ژنێک لە شەقامی گشتی درایە بەر دەستڕێژی گولە. لە شەقامی ئازادی کۆیە ژنێک درایە بەر دەستڕێژی گولە و گیانی لەدەستدا و تا ئێستا پۆلیس دەستگیرکردنی تۆمەتباری ڕووداوەکەی ڕانەگەیاندووە. بەیانی ئەمڕۆ ژنێک لە شەقامی دووسەیدی کۆیە درایە بەر دەستڕێژی گولە و پێشگەیاندنی بە نەخۆشخانە گیانی لەدەستدا. بە پێی زانیاریەکان قوربانیەکە نزیکەی دەفی شەکبەجەستەیەوە بووە. کوژراوەکە ناوی سەروین خۆشی ڕەشیدە و لە دایک بوو ساڵی 1996 و دایکی منداڵێکە و لە هاوسەرەکەی جیاوەتەوە. زانیاریەکان ئەوە ئاشکرا دەکەن سەروین دانیشتووی هەولێرە و بەیانی ئەمڕۆ لە کۆیە کوژراوە. دیپلۆماتیک چیرۆکی گیان لە دەستدانی ئەو دوو منداڵە بڵاو دەکاتەوە کە ئەمڕۆ بە شۆرتی کارەبا ماڵیان سووتە. ئەمڕۆ لە گەڕەکی ڕاپەڕینی شاری سلێمانی ماڵێک بۆی شۆرتی کارەبا وەسووتە. بۆ هێشەوە دوو منداڵی ماڵەکە کە یەکێکیان کوڕ و ناوی بارانە و 4 ساڵە و ئەوی دیکەشیان کچە و ناوی لێوە بۆ دوو ساڵان بووە گیانیان لەدەستدا. باوکی منداڵەکان لە کاتی نەشنی منداڵەکانیدا بە دیپلۆماتیکی وت لەو کاتەدا کە شۆ لە ماڵەکەیان ڕوویداوە خۆی لە داوام بۆ خێزانەکەشی ڕۆیشتووە بۆ هێنانەوەی کوڕەکەیان لە قوتابخانە و لە کاتی گەڕانەوەدا بەسەر ڕووداوەکەدا کەوتووە و فریانە کەوتووە منداڵەکان ڕزگار بکات. سەردێرم پێشکەشکردن خواتان لەگەڵ.